هیچ شێوەیەک قبوڵم نییە کە خەبات بە دژی مادە سوکەرەکان دەبێ تایبەت بکرێت بە باسە کولتۆرییەکان. ئاگادارکردنەوە و ڕاگەیاندن و سەرنجدان بە بابەتە کولتورییەکان بە جێگای خۆی، بەڵام خەبات لەگەڵ قاچاخچییەکان و فرۆشەرەکان بە دەبێ تەواوی هەمیشەیی لەسەرت بێت. کاری کردووە. و ویستویەتی دەبێ ڕێک بە وەکو خۆت قسە شێوەیەکی بکات. بێ جێ ڕاستەوخۆ کردووە دایمە لەگەڵ ئەو هەرگیز ئەو ناتوانێ وەکو فرۆشەران من و ئەو قسە بکات. قاچاخچیانە بەرەنگاری بکرێت و دەبێ لە بوارەدا بە هیچ شێوەیەک دڵڕەحمی بەکار نەهێنین و خۆمانێ دەبێ تا ئەو تۆش جێگایەی کە یەکجار فرەوێژی دەتوانین ها ئەو تلێویزۆن مادەیە کە بەلاشت گیر کەوێت خەریکی واز ئەم ناهێنیت. کارەن هەر لە لەناو بەرن. بیریشم یە کەی من ئەم قسانەم کردووە. ئیدی کام سیدی دابنێم؟ با ئەمە دابنێم جا ئەمە چۆنە؟ پیاوی کەی نەفام. سەرۆک پێویست بە پێکەنین هەبوو؟ چی بڵێم وەڵا. تۆ بۆچی پێدەکەنی سوڵتانی؟ داوای لێبوردن دەکەم بەڕێز. هەرچی زیاتر دەچینە پێشێ زیاتر من دەترسم. ئەم هەموو پارەیان لەبەرچی بۆ ئەم گەلوگۆجە خەرج کردووە؟ دەزانی لە ئەم یەک دوو مانگەدا چەند جار خۆی لە جیاتی تۆ لە قەڵەم داوە؟ چەند جار؟ 11 جار. کەوایە کاسپێکی چاکی کردووە. پێم سەیرە ئەم هەموو خەرج و پیلانڕێژییە بەس بۆ ئەمە بێت کە چوار دانە بەنگی ڕووت کاتەوە لەگەڵ ئەقڵ جۆر دەرنایەت. بێگومان پیلانێک لە گۆڕێدایە. بۆچی ئەوانە دەخەیتە جانتاکەت؟ دەمەوێ بیمەوە ماڵی خۆمان، شەو دانیشم تمشای کەم، بزانم دەتوانم چ قوڕێکم بەسەر خۆما. سەلام دادە گیان. عەلێکە سەلام. ئەوە چ خەبەر بوو؟ لە کوێ؟ ئێ هەر ئەم نیم کاتژمێر لەوە پێش. هیچ نەببوو. ئێ مەگەر تۆ و حەمید لەگەڵ ناسر شەرە شەقتان نەبوو؟ دادە گیان ئێمە لەگەڵ ناسر خان شەڕە شەق بکەین ماگە شتی وا دەبێت دادە؟ بۆ درو دەکەی؟ ئێمە خۆمان دیمان باوکم هەم دای لە تۆ هەم دای لە حەمید هەردووکیشتان کەوتنە سەر عەرز. ئەها تێگەیشتم دەڵێن چی بابە ئێوە شەڕە شەق نەبوو خۆ ئێمە خەریک بووین خۆمان گەرم دەکەین کە دوایی لەشمان جەمام نەکەوێت لێدانی چی؟ ئێ لە نێوەڕاست کۆڵان. بۆ وەرزش کردن جێگا گرینگ نییە خاتوون ئێمە بەس دەمانەوێ کە لەشمان ئامادە بێت. ئەو ماشێنە هینی کێ بوو؟ کامە؟ ئەو ماشێنە زلە ڕەشەی دی هەمووتانی دەگەڵ خۆی برد. ها ماشێنە ڕەشەکە ئەوە هاوڕێی ناسر خان بوو ئیتر بڕیار بوو بچین بۆ جێگایەک زۆریشمان پەلە بوو کەوە درەنگ نەکەوین. هاوڕێی ناسر خان ئێستا خۆی لە کوێیە؟ کێ؟ ناسری دی. ها ناسر خان باشە سڵاوی گەیاندن وتی من بێمە خزمەت ئێوەکە و ئەمانەتیەتان لێ وەرگرمەوە. ئەمانەتی؟ کام ئەمانەتی؟ هیچی بە من نەکتۆ. بابە دراوەکان. دراوەکان؟ دراوی لە لای من دانەناوە خۆ. یانی حیچی بە تۆ نەک بابە ئەو کابرایە زۆر سەیرە هۆشی نەماوە. حاڵی چۆنە؟ حاڵی باشە خراپ نییە. دەیوت سوریجەی گرتووە. ئەرێ ڕاست دەکات. سوریجە نازانم وەڵا ڕەنگە گرپێشی چی بڵێم لەسەر ئیزنتە. هۆی خەریکی چی ئەکەی؟ خاتوون ماتۆرەکە دەبەرم. ئێ بۆچی؟ کا ناسر وتویەتی. کاک ناسر خۆ بەمنی هیچی نەکتۆ. دەی بەمنی وتووە خۆ. بڕیارە بچین بۆ جێگایەک کە ناکرێ بە ماشێن بڕۆین. هۆشت بێ ئەگە دیتت پێی بڵێ شەو زوو بێتەوە بێتەوە سەر ماڵ و حاڵی باشە خۆی. بەسەر چاو خاتوون بەسەر چاو. کچێ و دەرگایە داخە. بەڕێز بەڵێ قەزات لە من بڕێ ئاو بە بیخۆینەوە. لێرە خۆ ئاو نییە بێ بڕۆ ژوورەوە لە ژوورەوە ئاوی فێنک هەیە. بڕۆمە ژوورێ ئەو کاتە دەیەڵن بێمە دەرێ؟ ئەرێ دێڵن. نەیانهێشت چی؟ چی ئەڵێی بەرزتر قسە بکە. هیچێ. چی بوو؟ هاتە دەرێ؟ نا. بۆ ئەوەندە درەنگ هاتی؟ بابە ڕۆیشتن و گەڕانەوەی من نیو کاتژمێری ناخایەن لەم ترافیکەدا. وەرە بڕۆین خواردنەوەی شتێک بخۆین مردم لە تونیەتی. بابە دێت و دەڕوات کرۆڵمان دەکا. نا بابە دوو دەقە دەڕۆین و دەگەڕێینەوە. کاکە گیان پێم باش نییە. دەی تو لێرە بە من ئێستا دێمەوە. هات. وەرە خۆت داشارە. بازدە سەرێ. حەوتی بەیانی لێرە بە. بە چاوان سەرۆک. ئێرە کوێیە؟ لەوانەیە ماڵەکەی بێ. ماڵی کێ؟ ماڵی ناسری تر. ماڵی ناسر خۆ لێرە نییە. ئەی لە کوێیە؟ یانی تو ماڵی ناسریش نازانی؟ دێ دوو دەنە ماڵی هەیە ناکرێ؟ بۆ کوێ دەڕۆی؟ بڕۆم دەقێ بانکەمە بێتە بەر دەرگە کارم پێتی. بە گیانی خۆم ئەگەر ئەم جارە بێتۆ شەقۆ لە قاڵخە. چەقۆکە دەرە نامەدە بە. باشە ئەوانەش دەخوێنمەوە. سەلام باوکە. سلام. سلام. دایکت لەکوێیە؟ چوو بۆ شت کڕین. دێ دوایە؟ لێرەدا دەبێت سەرنج بدەیت کە چۆن بینووسی. تۆ دانیشە من دایکەمەوە دانیشە. بەڵێ. سلام علیکم. علیکم سلام. تۆ باشی؟ چۆنە و چۆنە؟ لێرە ئاوهەوا باشترە نا؟ ئێوە؟ ئێستا ئیتر من ناناسی ها؟ دەڵێم جوان فێر بووی لە خەڵک دەدەی. ها کەوایە ئێوەن. ئێرەتان چۆن پەیدا کردووە؟ هەزار سڵاو لە شەرەفت. بڕوانە داڵام ئەو دوو قڕانە ماڵی دنیایە بایەخی ئەوەی نییە کە بنیادەمەکان فریو بدەی. ڕاوەستن هەر لەوێ ڕاوەستن ئێستا من دێم. کێ بوو باوکە؟ هیچ کەسێ نەبوو ئێوە دانیشن. سوار بە با بڕۆین سوار بە. چی بوو مەگەر نەتدەویست لەگەڵی قسە کەی؟ جارێ کاتی ئەوە نییە. ئەو کابرایە دەنگی لەگەڵ ناسر زۆر جیاوازی بوو. ئەی دەنگی کێ بوو؟ نازانم. ئۆی ڕاوەستە بزانم بۆ کوێ؟ ڕاوەستە بزانم. کێ بوو باوکە؟ کەسێکی وا نەبوو ڕۆڵە. ئەم جانتایە چیە بەدەستەوە؟ چییە پێم ناکەوێت؟ با زۆریش جوان بووی زۆریشت لێ دێ. بڕۆینی تر با تەواوی کەین. بوو بە چی؟ چی بوو؟ دەی بۆ چۆ کتوپڕ وات کرد؟ مەگەر بڕیار نەبوو لەگەڵی قسە بکەی ها؟ ئەگەر قسەیشی کردایە بە گیان تۆ لێم دەدا سکی ماڵ دەدڕی. بڕوانە ئەو کابرایە دەنگی لە دەنگی ناسر نەدەچوو جۆرێ بوو دەنگی. ئەی دەنگی کێ بوو؟ دەنگی ئەمە تۆزێ بۆڕتر بوو. ئەو کاتەی بانگی کردم و وتی ڕاوەستە خەریک بوو دڵم دەتۆقی یەکسەر. یانی ئەم کابرایە ناسر نەبوو؟ پێم وابێ نا. من هەر کەوتوومەتە شکەوە دەڵێم نەکا ئەوە خۆی بێ سەرەنگ نەسروڵڵایی. دەی بۆچی کاتێ پێم وت ئەو کابرایە ناسر نییە گاڵتەت پێ کردم؟ هەر ئێستات پێت ڕادەبوێرم. مەگەر بەیانی بە چاوە کوێرەکانی خۆت نەدی لە ماڵی ناسر هاتە دەرەوە؟ ئەمە بە خۆت بڵێ. بە تۆ دەڵێم. شێت بووی؟ ئەرێ تۆ شێتت کردم. ئاخرەکەی ڕوونم بۆ بکەرەوە بزانم ئەم کابرایە ناسرە یان نا. من هێشتا خۆ هیچم لێ ڕوون نییە چی بە تۆ ڕوون کەمەوە گامێش. با. بەڕێز حوسێنی بۆ درگای چوار. بەڕێز حوسێنی بۆ درگای چوار. سەلام کاکە. سڵاو. باشی؟ باشم تۆ چۆنی؟ منیش باشم خراپ نیم. لە کەیەوە؟ حەوتێک زیاترە. کوژاوەتەوە یان هەڵی ناگرێ؟ کوژاوەتەوە. لە ژمارەیەکی دیاریکراوە خۆ پەیوەندی لەگەڵ ناگری؟ نا، هەر ئەو جۆرەی کە خۆت وتت لە تەلەفۆنی گشتی، ئەویش هەر جارە و لە شوێنێکەوە. لەوانەیە شتێکی بۆ قەومابێ. ڕەنگە هەڵات بێت. ئەو خۆ بەردەوام خەریکی هەڵاتنە، بەڵام ئەم جارە هۆیەکی نییە کە ڕابکا. نە کەسێ دەیناسێ، نە پارەیەکی لە دەستایە. لەوانەیە پۆلیس گرتبێتی. ئەرێ، ڕەنگە. دەی کاکە، ئەگەر پۆلیس گرتبێتی، خۆ کاکە هەموو پلانەکانمان دەشێونەوە. هێشتا هیچ دیار نییە. جوان گوێ بگرە بزانە چی پێ دەڵێم. بڕۆ بە شوێنیدا بگەڕە و بە بێ دەنگ و هەرا بڕۆ بزانە چی بە چییە. بزانە نیشانەیەک، هەواڵێ شتێکی لێ نادۆزیتەوە؟ سەرەتا بڕۆ بۆ دکتۆری یاسایی، پاشان بڕۆ بۆ دەرمانگاکان و نەخۆشخانەکان، دواجاریش گرتووخانەکان. هەواڵی گرتووخانە چۆن بەدەست بێنم؟ دەتوانی لەوانەی کە تازە لە گرتووخانە هاتوونەتە دەرێ پرسیار بکەی. ئەگەر بردبێتیان بۆ گرتووخانە بێگومان گشتی ئاگادار دەبن. ناشاردرێتەوە. هەر کەس بێتە دەرێ خێرا دەڵێن ناسروڵڵایان هێناوەتە زیندان. ناونیشانی ماڵە تازەکەی خۆ دەزانی؟ ئەرێ، پاش ئەوەی ماڵەکەی گوێستەوە، جارێکیان چاوپێکەوتنێکمان بوو، پاشانیش خۆم بردمەوە ماڵێ. لەوێش ئەگەر لە هاوسێ و دراوسێ پرسیار بکەی خراپ نییە، بەڵام ئاگادار بە کەس لێت بەگومان نەبێت. باشە بەسەرچاو. هەر لە ئێستایشەوە هەر دوو سێ ڕۆژ جارێ پەیامێکی کورتی بۆ دەنێرێ و دەنووسی کە شەو کاتژمێر چەند پەیوەندی لەگەڵ دەگری. پاشان سیمکارتەکە بشکێنە و فڕێی بدە. کوتم خۆ کاکە مۆبایلەکەی کوژاندۆتەوە. باشە بینێرە هەر ئەوەی کە ڕۆشنی کات پەیامەکانی تۆ دەبینێ. باشە هەرچیەوە بیڵێم. پەیوەندیەکانیش لە تەلەفۆنی گشتیەوە بێت هەر وەکو پێشووتر. بە چاوان. بەڵام کاکە چەند جار پێم کوتن ئیزن بدەن بیگرم و لە شوێنێکدا ڕایگرم. ئێوە وتان نایهەوێ نایهەوێ لێی گەڕێ. ئەگەر ڕامگرتبایە ئێستا ئەم شتانە ڕووی نەدەدا. نیگەران مەبە پەیا بێت. هیوادارم. زارا بە باوکت بڵێ شێو حازرە. بەسەر چاو. باوکە باوکە شێو ئامادەیە. بەسەر چاو ئێستا دێم. وتی ئێستا دێم. باران گیان ئەو دوویە لە نێو سەلاجەکە هەڵگرێ بیێنە. باشە بەسەر چاو. چ بۆن و بەرامێکتان ڕێکخستووە ژن؟ ئیتر کەبابەکەمان حازر بوو. بەشەکەی من بیدە بێمە سەری بیخۆم. شەوێک دەمانەوێ بە دەور یەکەوە بین. ئێوە خۆ ماشەڵا هەموو شەوێ پێکەوە بە دەور یەکەوەن. زۆر کارم هەیە. باوکە لامان دانیشپایی خۆشمان ڕائەبوارد ها. باران باران باوکە باران لەسەرێ نەبوو؟ نا مەگە لە حەوشە نییە؟ نا هاتە ژوورە بەڵام لێرە نییە پێما بچێتە حەوشەکەی پشتەوە. محەممەد حەسەن تۆ بووی بانگت کردم؟ باران لە کوێ بووی؟ لە ژوورەکەی زارا تۆزێک سەرم ژانی دەکڕ ڕاکشابووم. وەرە شێوەکەمان سارد بۆوە. سلام. سلام. سڵاو. بۆ کوێ دەڕۆی؟ کۆبوونەوەم هەیە. کارێکم پێتە. باشە بۆ دوایی. ناکرێ پێویستە. دەی بڵێ. لێرە؟ ئەرێی دی. ناتوانی هەم قسە بکەی هەم بڕۆی بە ڕێگادا؟ چاوێک لەمەدە بکە. ئەمە چییە؟ هەر لەو سیدیانەیە کە لە ماڵی ناسر هێناومەتە دەرێ. دەی. لە ژوورەکەیم لەسەر عەرد داکەوتبوو، لە ژێر مێزەکەما. دەی کە چی؟ یانی کەسێک ڕۆیشتۆتە سەر جانتاکەی من. کێ؟ کێ؟ دەی باران، برازاکەی جەنابت. دڵنیای؟ بێگومانم. ئێستا چی بووە و چی دیوە و چی هەڵگرتووە خوا دەزانێ. من نایەڵم ئەم زەماوەندە سەر بگرێ، تێکی دەدەم. ئەمە چ قسەیەکە عەلی گیان؟ ئەوان یەکتریان خۆش دەوێت. ئێ خۆشیان بوێت، مەگەر خۆشەویستی هەموو شتێکە؟ یەکەم مەرج هێمنایەتییە. من هەستی هێمنایەتیم لەگەڵ ئەم کچە نییە. نایەڵم لێم نزیک بێتەوە. بڕیار نییە نزیکی تۆ بێت. زەماوەند دەکەن و دەچنە شوێن ژیانی خۆیان. من بۆ کوڕەکەم پەرۆشم. نایەڵم لە ئەویش نزیک بێتەوە. باشە دەی هەر کارێک پێت خۆشە بیکە. تۆ خۆ قسە ناچێت بە مێشکتا. ئەم کارانە بەس ڕێگایەکەیە ئەحمەد. ئەوەی کە من و تۆ بچین بۆ لای باران و هەموو شتێکی بۆ بگێڕینەوە تا ئەویش دەست لەم کارە ناحەزانەی هەڵگرێت. هەر قسەشی مەکە. ئەم ئیشە کە ئێمە تووشی بووین نهێنییە بەس من و تۆ و سوڵتانی و محەمەدی لێی ئاگادارین. خودی سەردار مەسعودی وای ویستووە. ئەی من قوڕی کوێ کەم بەسەر خۆما. دوعا بکە هەرچی زووتر ئەم ئیشە کۆتایی بێت و هەموومان ڕزگار بین. هەموومان نا، من، تۆ سەرەکی ترین تاوانباری، من ڕزگار دەبم. وەرە ژوورێ باران. سڵام مامە گیان. سڵام. بڕۆ ژوورە. دەنگ و باس مامە گیان، ئێوە باشن؟ باشم، دانیشە. چایت بۆ تێ بکەم؟ نا سپاس، ناخۆم. دەی کچم، دیسان خۆ خراپکاریت کرد. کامە خراپکاری؟ مەگەر پێتم نەوت کە ئیدی هیچ کارێک مەکە؟ ئێوە پێتان وایە من چیم کردووە؟ چیت کردووە؟ ڕۆیشتیوتە سەر جانتای نەسروڵاهی؟ باڵێ ڕۆیشتم، مەگەر ئیشێکی خراپم کردووە؟ بەوە خۆ ناڵێن خراپکاری، بەمە دەڵێن دۆزینەوەی ڕاستەقینە. هەر ئەو ئیشە کە ئێوە دەبوا 20 ساڵ لەمەوبەر بتان کردایێ. ببورن مامە گیان ها، بەڵام ئێوە بەو هەموو زیرەکییەتان نەتانتوانی ئەم ئیشە بکەن. بەڵام من دوێنێ شەو توانیم. چییە؟ زانیویەتی چوومەتە سەر جانتاکەی؟ بەڵێ کە زانیویەتی. زانیویەتی کە زانیویەتی، با بزانێت. بنیادەمێک کە توانیویەتی ئاوا ئیشێک بکات و ئاوا گەندەڵکار بێت، دەبێ ڕۆژێکیش تاوانەکەی بداتەوە. من چیم بە تۆ وت؟ وتم کە ئەم باسە تەواو بووە و ئیدی نامەوێت بە هیچ جۆرێک درێژە بدرێت. کەوایە خەبەرتان نییە مامە گیان. وەرە سەیرکە. ببینە باران چی کردووە. فەرموو. بزانە چیم دۆزیوەتەوە. باش چاوی لێکە. پسپۆرترین ڕاسپاردەکانیشتان نەیاندەتوانی وەها ئیشێک بکەن و وەها بەڵگەیەک بدەن بە دەستانەوە. ناسیتان؟ خۆیەتی. سەرهەنگ نەسروڵڵایی. ئەمەش ژنەکەی و سێ دانە منداڵەکانی. ئەو ژن و منداڵەی کە تا ئێستا هیچ کەسێک خەبەری لیان نەبووە. باسەکە هینی دوێنێ و ئیمڕۆیش نییە ها سەیری کە ئەم کچە لانێکەم 18 19 ساڵیەتی یانی 20 ساڵە کە خەریکە هەمووتان فریو دەدات هەم ئێوە هەم خەسووی ئازیزم هەم ئەو محەممەد حەسەنەش ئەوەندە بنیادەمێکی زیرەکە کە لەم 20 ساڵەدا نەیهێشتووە ئاو لە ئاو بترازێت و کەس لە کارەکانی تێبگات بەڵام خیاڵی خاوە من لەو زیرەکترم دوێنێ شەو لە دەرفەتێکی باش کەڵکم گرت و ئاخرەکەی پەردەم لە نەهێنییەکەی 20 ساڵەکەی لادا. ئەی هاوار بە ماڵم. بەڕێوەبردنی دوو بنەماڵەیش ئیشێکی ساکارە، ئەویش نە یەک ساڵ، نە دوو ساڵ، 20 ساڵ! ئاخە مەگە سەرهەنگێک چەنێ مووچە وەردەگرێ؟ تازە ئەو کات کە ئەم کارەی کردبوو سەرهەنگ نەبوو خۆ ئەفسەرێ شتێک بووە. ئێستا ئیدی خۆتان دەتوانن بیر لە باقییەکەی بکەنەوە. ئیدی چیت زانی؟ هەرەمە ئیدی مەگە شتێکی کەمە؟ خۆشتان هات چیم کرد؟ خودا من بە نەفرەت بکات. ئێوە بۆ مامە گیان خودا نەکات خوا و کەسە نەفرەت بکات کە توانیوێتی ئاوا مرۆڤەکان فریو بدات و قڕە ساز بکات کەسێک کە توانیوێتی لەم ماوەدا سیمایەکی درۆیین بۆ خۆی ساز بکات و هیچ کەس تەنانەت کەسوکاریشی گومانی لێ نەکەن ئێستا چی دەڵێی مامە؟ دەتەوێ بڵێم چی؟ چ بنیادەمێکە ئەم نەسروڵڵایی؟ ئێستا دەتەوێت چی بکەی؟ نازانم مامە. بە خودا ئیدی خەریکم شێت دەبم. ئەوەندە بیرم لێ کردووە تۆ مێشکم خەریکە تێک دەچێت. دوێنێ شەو تا بەیانی لە ژوورەکەم خەریکی هاتوچوو بووم و بیرمە کردەوە. لە لایەکەوە بە خۆم دەڵێم هەرچی بوو بوو. دەچم هەموو شتێک بە خەسووم و محەممەد حەسەن دەڵێم. بەڵام لە لایەکەوە کاتێک کە بیر لە خەسووم دەکەمەوە دڵم گوناحە. ئەو داماوە ئەگەر ببیسە هەر خێرا جەڵتەی لێ دەدا. بە خودا چەند جار دەمەویست بێم بۆ ئیدارە بڕۆمە ژوورەکەی، وێنەکە بخەمە سەر مێزەکەی و پی بڵێم کە سەرهەنگ، پێت وایە زۆر زیرەکی؟ بەڵام مامە بەس لەبەر ئێوە ئەم کارەم نەکرد. چون دەمزانی ئەگەر ئەم کارە بکەم بۆ ئێوە زۆر خراپ دەبێ، بینتان بەیەکەوە ئەشەوێت. مامە یارمەتیم بدە. بە خودا ماندوو بووم. ئیتر بە تەواوی شەکەت بووم ئیتر نازانم چی بکەم ئیمڕۆ خەریک بووم لە حەوشەی زانکۆکە هەر وەکو شێت هاتوچووم دەکرد و بیرم دەکردەوە مامە گشتی خەریک بوو سەیریان دەکردم ئێستا یارمەتیم بدە باران گیان بۆ ئەوەندە بە دڵنیاییەوە قسە دەکەی ڕەنگە خەریکی پەلە دەکەی پەلەی چی مامە گیان سەرهەنگ نەسڵایی بۆ خۆی بوو یانە نازانم بڵێم چی من دەڵێم هەر بەڕووی داماهێنە بۆ خۆم لەگەڵی قسە دەکەم. قسەی چی مامە قسەی ناوێ خۆ هەر ئەمەیە کە هەیە. لە ئاکامدا هەرچی بێت ئەو خەزورەتە. خەزورش چی مامە ئێوە پێتان وایە لەگەڵ بنیادەمێک کە باوکی ئاوا سەیر و سەمەر و درۆزن و فێڵەبازە ئەتوانم تەمەنێک بژیم؟ تازە بە دووری نازانم کە محەمەد حەسەنیش هەر وەکو باوکی بێت. یانی چی؟ یانی دەتەوێ ژیانت لەگەڵ محەمەد حەسەن تێک بدەی؟ یان ئێوە پێتان وایە کە من دەبێت درێژەی پێ بدەم؟ من دەڵێم خۆت لە ئەم باسە بکێشە دەرێ و بیسپێرە بە من. چۆن بیسپێرم بە ئێوە مامە؟ یانی یانی بۆ ماوەیەک هەموو شتێک لەبیر بەرەوە. قسەی وا دەکەی مامە گیان، ئاخ مەگە دەکرێ شتێک بەم گرنگییە لەبیر بکەم؟ من بەڵێنت پێ ئەدەم کە ئەو پەڕی لە ماوەی هەشت نۆ ڕۆژدا هەموو شتێک چاک بکەم و هەموو ئیشەکان جێبەجێ بکەم. چۆن ها چۆن؟ یانی دەتانەوێ دروست و حسابی بیخەنە نێو داو؟ تۆ کارت بەم کارانەوە نەبێ. کاتێک کە دەڵێم دروستی دەکەم بڵێ باش. دەی باشە دەتانەوێت چی بکەن؟ کارێک دەکەم کە تۆ بە هەموو جۆرێک ڕازی بیت. واتە دەتانهەوێ من لە ئەم بنەماڵە جیاکەنەوە؟ ئەگەر پێویست بێت ئەو کارەش دەکەم. یانی دەتانەوێ لە محەمەد حەسەن تەڵاق بسێنم؟ ئەگەر پێویست بێت حەتمەن، بەو مەرجەی کە نەیخەیتە ڕووی خۆت. هەر گوایە هیچ نەبووە. لە ئێستاوە ببیتە هەر ئەو بارانەی ڕابردوو. نە شتێکت بینیوە، نە شتێک دەزانیت. هەموو شتێک بخە ئەستۆی من، بزانم دەتوانم چی بکەم. باشە. بەڵام ئەو پەڕەکەی دە ڕۆژ ها، نە زیاتر. باشە. بەڵێنت پێ دەدەم. قەبووڵە. باران گیان، ئەم مینۆی مۆبایلەکەت کامەیە؟ ئەوەی لای ڕاستە. ئەمە؟ ئەرێ مامە، وێنەکە هەر لەوێدایە. ئێ چیەکەن مامە بۆچی پاکت کردەوە؟ مامە گیان ئەم وێنەیە لە مۆبایلەکەتدا نەبێت چاکترە. بەڵام ئەمە تەنها بەڵگەیەک بوو کە بوومان. بەڵگەی بەڕاستی ژن و منداڵەکانن کە لە بەردەستان، هەر کاتێک پێویست بێت دەتوانن بێن و شایەدی بدەن. ئەرێ دەی ڕاست دەڵێن. وێنە بە کەڵکی چی دێت؟ خۆیان هەن ئیدی. خەیاڵ دەکەی مامە گیان من هەروا ساکار واز ناهێنم. دکتور ئەحمەدی بۆ بەشی نەشتەرگەری. سەڵام دکتۆر. سەلام جەناب سەرهەنگ. ماندوو نەبیت. زۆر سپاس. سەلام دکتۆر. سەلام جەناب سەرهەنگ. ماندوو نەبیت. زۆر بەخێر بێن. سپاس. حاڵی چۆنە؟ لە خزمەتتان بڵێم کە بارودۆخی بە گشتی باشە، بەڵام هێشتا ئاستی وەشیاری لە خوارەوەیە. پێت وایە کەی بەهۆش بێتەوە؟ خودا دەزانێ. زارا. گیان باوکە. وەرە. چ دەنگ و باسێک؟ دەنگ و باس لە چێ؟ باران چی دەڵێ؟ هیچ، هەر ئەو قسانەی هەمیشە. سەبارەت بە من شتێکی نەپرسی؟ نا، هەر باسی ئێوە هەر نەبووە. زۆر چاکە، بڕۆ بە کارەکانتە ڕابگە. بابە گیان، دڵ ئێشانی من لە باران بەس لەبەر ئەمەیە کە بەبێ ئیزن شتەکانم هەڵدەگرێ. هەگینا کچێکی باشە ها. تۆزێک لەگەڵی مێهرەبان بە باش. من بە قەد خۆم مێهرەبان هەم تۆ کارت بەم کارە نۆ نەبێ. بە کورتی ویستم پێتان بڵێم ئەگەر لەبەر من لەو زیزی لێی تووڕە مەبن. لەم ڕۆژانەدا ئەوەندە مێهرەبان بووە هەر وەکو ئەو ڕۆژانەی کە هاتبوو بوو بە دەستگیرانی محەممەد حەسەن. بە دڵ و گیان وانەم پێ ئەڵێ. پشیلە لەبەر ڕەزای خوا مشک ناگرێ ڕۆڵە. بڕۆ بەلای کارەکان تۆی تر. من ئێستا دێم. بۆ کوێ؟ دەمەوێ بچمە سەر لە نێو جانتاکەم شتێک هەڵگرم. جانتەکە لێرەیە. جلەکانیشت تێدایە. بۆچی؟ من نازانم باوکم بۆ ئیشی کردو بەڵام مەبەستێکی خراپی نەبووە ڕەنگە پێی خۆش نەبوو بێ هەرو پلیکانانە بچیە سەر و بێ خوارێ. ئەخەر ئەو ئیشە چییە کردوتە باوکە ئەم چەند ڕۆژە هەر کاتێک کە باران دێت ئێوە لێرە دائەنیشن وەک نیگابانی دەروازە چاودێری ئەکەن ئەمە یانی چی؟ پێی بڵێ خۆی لە کارەکانی ئێمە تێوەر نەدات. ئەو داماوە خۆ ئیشی بە کەس نییە. ئەوەندە ئێوە لێی هەڵدەپێچن خەریکە شێت دەبێت. چەند ڕۆژ لەمەوبەر ئەیکوت ئەترسم ژنم بەسەر بێنی. پێی بڵێ کەچێ دێت بۆ ئێرە شتەکان و جلەکانی هەر لەم خوارە دانێ نەیەتە سەرێ. خۆ من هەر شتێک ئەڵێم ئێوە قسەی خۆتان ئەکەن. عەلی ئەم ئیشانەی تۆ دروست نییە ئەو کچە لە دەرێ خەریکە دەگری. دوو ڕۆژی تر کە بڕۆنە سەر ماڵ و ژیانی خۆیان، هەموو ئەو هەڵسوکەوتانەت دەکەوێتە سەر محەمەد حەسەن. فاتمە گیان، من خۆ پێم وتی باران هەر کاتێ بیەوێ دەتوانێ بێت، هەر کاتیش بیەوێ دەتوانێ بڕوات، بەس ئیشی بە کارەکانی منەوە نەبێت. کچێکی باشە، ئەگەر ڕێز لە ویستەکانی بگرین، چاکترین بووکی دنیایە. خاتوون، ئەو دەیەوێ ژیانی من تێک بشەوێنێ. ئەم قسانە چییە؟ بیشێوێنێت یانی چی؟ ئەو دێت بۆ ئێرە کە زانیاری کۆکاتەوە. ئەوەندە سەرت لە نێو ئەو دۆسیەگەلە بووە تێکەڵت کردووە. مەگەر چەند ڕۆژ لەمەوبەر بە دوای ئێمەوە نەبوو؟ مەگەر لە سەنتەر نەتدی کە لە دوای ئێمەوە بگرتم؟ تۆ وتت من خۆ نەمدی. مۆبایلی من لە گیرفانی ئەودا بوو. دەی هەڵەی کردبوو. زۆر سەیرە ها، چەند ڕۆژ پێش ڕۆشتبووە سەر جانتاکەی من. وەڵا تۆ بە پشوویەکی تۆکمە و تەواو پێویستیت هەیە. سەیری ژنەکەی من تمچاکە تۆخوا پێی وایە کە من شێت بووم. خودا نەکا تۆ ڕق لە کەسێک هەڵگری قسەی وا دەکەی بنیادەم شاخ دەردێنێ سەبارەت بە یەکتر دڵیان خراپ بێت ئیدی ناتوانین چاکی بکەینەوە ها هەستە بڕۆین لە دڵی دەربێنە. سەڵام عەلی چۆنی؟ ئەحمەد ئەم باسەی باران گێژی کردووم خەریکە ژیانم لێ دەشەوێنێت تۆ بڵێ من چی بکەم؟ نازانم عەلی گیان چی بڵێ من هیچم لە دەست نایە ئەم کچە زۆر سەرشێتە. ئەمە ماشینی ئەو کابرایە جەلالیە نییە؟ پێم وا نەبێت. بۆ درگا و دەلاخەکەی ئاوڵایە. بۆ ئەوەی کە خاوەنەکەی لێرەیە. ئەی هەوە. دەمێک هەیە لێرە ڕاوەستاوین. چاوەڕوانی کێن؟ سێدانە ناپیاو. ئێمە خۆ دوو کەسین. نا بە قوربان ئێوە سیانن. بەڕێز جەلالی ئیشت بە ئێمە چییە؟ کاکەی گیان تۆ لە بەرامبەر سەرهەنگ نەسروڵڵایی ئێمەش خۆ زۆر پیاوانە نیشانەی ماڵەکەشمان پێداوی دەی بڕۆن بۆ لای خۆی. چووین بەڵام وتیان ماڵی نەسروڵڵایی لێرە نییە. کێ وتی؟ ژن و منداڵەکەی. با بابە خۆ خۆتان دیتیان ئەو ڕۆژە لەو ماڵە هاتە دەرەوە. ئەرێ دیمان بەڵام لام وایە نێوی خۆی گۆڕیوە و بە نێوێکی دیکەوە ماڵی گرتووە. خوای خۆ نەگۆڕاوە هەر لەوێ ڕادەوەستان ئەهاتە دەرێ دەتانگری دی. چاوەڕێمان کرد دوێنێ و دوێ شەو لێرە بووین بەڵام نەهات. هەر لەبەر ئەوەیە هاتینە خزمەت ئێوە. ئاخە بەڕێز جەلالی ئێمە خۆ حیچ کارەین. ئێمەی کردووەتە دەرێ جل و بەرگی لێمان سەندووە و وتوویە ئێمەی ناوێ. ئێ کەوایە دەیبینن ئێوە. کاکە ئەمە قسە دەکرێ تۆ قسە نەکەی؟ کاکە لەگەڵ ئێمەش گۆڕاوە. چۆن بڵێم بڕوا بکەن بەخوا ئیتر خۆی بە ئێمەش نیشان نادا. بڕوانن وا مەزانن زۆر زیرەکن. ئێوە بە منتان وت کارێ ئەکەن فەرمانی لەداردانی کوڕەکەم چاک کەن ئەی بوو بە چی؟ نایکات کاکە نایکات. کاکە گیان تۆ وەرە بڕۆ پرسیارەکە لە خۆی بکە بە ئێمە چی؟ دەی بڵێن لە کوێیە با بڕۆم لێی پرسم. تۆ ئەو ڕۆژە بۆ خۆت دی چوو بۆ کوێ دە بڕۆ ئەوێ. یانی ئیدارەی پۆلیس؟ بەڵێ عەیبی چییە؟ بەڕێز جەلالی هەڵدەستی دەچیە ئەوێ دەڵێی کاکە گیان من کارم بە سەرەنگ نەسروڵڵاییە زۆر جان بە سڵاو و سڵاواتەوە دەتبەنە ژوورەوە لە لای سەرەنگ نەسروڵڵایی داتدەنیشێنن ئەویش دێ ڕوودەروو قسەی لەگەڵ دەکەی و کێشەکە چارەسەر دەکەی ئەوەندەش کارە بە ئێمە نەبێ. باوکە لەناکاو نەچیە دایرەی پۆلیس ها. بە قسەی ئەوانە بە فریو نەچی بابە بچی ئێرە ناتوانی بێیەوە دەرێ. بۆ ناتوانم بێمە دەرێ من خۆ سەرپێچیم نەکردووە ئەو سەرپێچی کردووە ئەو بەرتیلی وەرگرتووە دەچم شەرەف و ئابڕووی ئەبەم بەرتیلی وەرگرتووە. تەواو بوو بڕاوە. بۆ ڕاوەستان سوار بن بزانم. با سڵامەت. با بڕۆین. هەر بە بێ قسە چوو بۆ دارەی پۆلیس؟ دەهەنیشە با بڕۆین. ئێستا دەرەکەوێ لە دایرەی پۆلیس ئەو کابرایە ناسری ئەفراشتەیە یا کەسێکی ترە؟ چۆن دەردەکەوێت؟ دێگە خودی ناسری ئەفراشتە بێ ئەو کابرایە وەردەگرێت و بە جۆرێک هێمنی دەکاتەوە. بەڵام ئەگەر ناسری ئەفراشتە نەبێت جەلالی ناتوانێ بێتە دەرەوە. سڵاوم هەیە بەڕێز. سەلام. ڕۆژتان باش. ببورن دەمویست بەڕێز سەرهەنگ نەسروڵڵایی ببینم. واردەتان بووە؟ نەخەیر. ئەمرەکەتان. ببورن هێندێ زانیاریم سەبارەت بە چەند کەس مەواد فرۆشی لە خوا بێ خەبەر هەیە کە دەمویست زانیارییەکان بەمە خزمەتی جەناب سەرهەنگ. ئیزن بدەن ئەبێ هەواهەنگی بکەم. تکاکەم هەواهەنگی کەن. ناوی بەڕێزتان؟ جەلالی، یوسفی جەلالی. بەڵێ ڕاوەستە. بەڵێ. عەرزی سڵاوم هەیە بەڕێز. سەلام فەرموون. ببورن دەمویست جەناب سەرهەنگ نەسروڵایی ببینم لەبەر دریاوە پەیوەندیان گرتووە. بەڵێ فەرموونە ژوورێ. زۆر سپاسە. تکاکەم. فەرموون. سڵاو عەرز دەکەم جەناب سەرهەنگ. عەلەیکم السلام. زۆر بووچکتین قوربان. تکا دەکەم فەرموون. لە خزمەتتانام. ماشەڵا ماشەڵا. فەرموون. من لە خزمەتی ئێوەدام بەڕێز. تکایە بەڕێز سەرهەنگ من لە خزمەتی ئێوەدام. فەرمووتان کە هێندێ زانیاریتان هەیە کە دەتانەوێت لە لای من بیدرکێنن وانییە؟ زانیاری چی نەخێر گەورەم ئاوا ویستم نگابانەکە تێنەگات لە ڕاستیدا ویستم بیخافڵێنم. وتتان کە بیخافڵێنن؟ بەڵێ. لەبەر چی؟ دەی بنیادەم خۆ ناتوانێ هەموو شتێ بە نگابان بڵێ. دەی بەڵێ ناکرێ بە نگابان هەموو شتێ بوترێ. من هۆشم هەیە گەورە. بەڵام دەتوانن خۆ بە من بڵێن. چی بڵێم؟ هەرچی خۆتان پێتان خۆشە. بەڕێز سەرهەنگ ئەمە دوێنێ پارێزەری کوڕەکەم پێی داوم. ئەمە چییە؟ چاوی لێ بکەن فەرمانی لە سێدارەدانی کوڕەکەمە. دەی چ پەیوەندێکی بە منەوە هەیە؟ لە دەورە گەڕێم چۆن پەیوەندی بە ئێوەوە نییە؟ هەمووی پەیوەندی بە تۆیە. ئازیزەکەی من ئێمە بەڕێوەبەری یاساین خۆ قازی نین. ڕێزتان هەیە بەڕێز سەرهەنگ ئێوە گەورەی ئێمەن سەروەری ئێمەن هەموو کارەی ئێمەن هەر بە گشتی مان و نەمانی ئێمە لە دەستی ئێوەدایە. دۆستی خۆشەویست من بۆ کوڕەکەتان بەڕاستی بەداخەوەم بەڵام هیچ کارێکم لە دەست نایەت. ئاخر چۆن کارێکتان لە دەست نایە؟ فەرموون دانیشن. ئێمە ناتوانین خۆمان لە کاروباری دادوەریدا هەڵقورتێنین. بەڵام ئەو ڕۆژەی ئێوە بەڵێنتان دا ڕزگاری دەکەن. کام ڕۆژ؟ هەر ئەو ڕۆژەی کە لە ماشینەکەدا هاتمە خزمەتتان. ماشین؟ لە کوێ؟ لە بیرتان نییە؟ بزانم ئێمە پێشتر یەکتریمان دیوە؟ ڕێزتان هەیە بەڕێز سەرهەنگ. لێرە شریت و زەبتێ شتێ ڕۆشنە؟ نا. کامێراتان داناوە؟ بەڵێ. لە کوێ؟ لەو سەرە. ڕۆشنە؟ بەڵێ. خەریکن چاومان لێکەن؟ نا. یعنی خەیاڵت ئاسوودەیە؟ خەیاڵی من؟ یعنی خەیاڵی هەردووکمان. ئازیزەکەم بڵێ مەبەستت لەم قسانە چیە و ڕزگارم کەی تر. بەڕێز سەرهەنگ ئێوە خۆ هەموو شتێ دەزانن ئاخر من چی بڵێم. ئەی هاوار ستوان وەرە ئەم کابرایە بکە دەرێ. بەڕێز سەرهەنگ. بڕۆ دەرێ ئاغا. ئاخە بەڕێز سەرهەنگ گوێ بدە بیکە بەڕێز دەرێ سەرهەنگ. بزانم. بەڕێز سەرهەنگ یا تکا قسە بکەم. بکە یا بڕۆ دەرێ. باشە ئەڵێم باشە ئەڵێم لێ ئەڵێم گەڕێ بزانم. ئەڵێم بڕۆ. ئێوە فەرموونە دەرێ. بڵێ بزانم. ئاخر گەورەم خۆت بەڵێنت دابوو کە کوڕەکەم لە سێدارە ڕزگار بکەی. ئەها هەمیسان خۆ خەریکی هەڵیت و پەڵیت دەڵێ. لە دەورە گەڕێم 20 ملیۆن پارەی نەختم پێدای لە نێو ماشینەکەدا ئەمەیشی لە بیر نییە؟ چی؟ 20 ملیۆن تمەن؟ ئەرێ لە دەورە گەڕێم ئەرێ ئەرێ. دەقێ سەبر کە بزانم دەقێ سەبر کە باشە سپاس. بەڵێ. سلام بەڕێز. حاڵتان باشە؟ مناڵەکان چۆنن؟ چ کاتی هەواڵپرسییە؟ تۆ خۆ هەر ئێستە لێرە بووی. بەڵێ دەزانم. ئێستا لە ژوورەکەمم گەورەم ئەگەر دەرفەتێکتان هەیە چاوێک لە من بکەن ئەرزێکی بچووکم هەیە. خەریکم دەتبینم. سپاست دەکەم. بە قوربانە بم. بە کێت وت کە بێت؟ هیچ کەس. سەرۆکمە. دەبێت لەگەڵی ڕاوێژ بکەم. دەتەوێت بە سەرۆکەکەیشێ بڵێی؟ مەترسە، ئێمە و ئەوانەمان نییە پێکەوە. ئێستای پێش ئەوەی کە ئەو بێت، پێم بڵێ بزانم ئێمە لە کوێ یەکتریمان بینیوە و چۆن پارەکەت بە من داوە؟ یانی خۆت لەبیرت نییە؟ نا. من ماوەیەکە فەرامۆشیم گرتووە. ئاڵزایمێر. ئاڵزایمێر خۆ دەزانی چییە؟ ئەرێ دەی، فەرامۆشی. هیچێکم لەبیر نییە. ئێستا تۆ بڵێ بزانم ئێمە لە کوێ یەکتریمان بینیوە، تۆ چیت وت، من چیم وت، چلۆن پارەکەت بە من دا، ڕەنگە شتێک بێتەوە بیرم. کاکە ئێوە لە ماشینەکەی منا دانیشتبوون، کوڕەکەیشم لە دەرەوە بوو. دوو کەس لە ڕاسپاردەکانی ئێوەیش لە ماشینەکەی خۆیانا بوون. پاشان 20 ملیۆنی نەختم پێدان. ئێوەیش فەرمووتان نایەڵم فەرمانی لە سێدارە درانەکەی بەڕێوە بچێت. سێدارە کاکەمە هەتا هەتایی، پاشان پانزە ساڵ، پاشان دە ساڵ، دوو سێ ساڵی دیکەیش ڕزگاری دەکەم. پاشان وتیشتان هەر داشکاندنێک نرخی خۆی هەیە. تێدەگەم کاکە. من ئەمانەم وت، ئەرێ. بەڵێ کاکە، هەر بە زمانی پیرۆزتان فەرمووتان. کاوە. بیرتان هاتەوە؟ بەڵێ، خەریکە تۆزێک دێتەوە بیرم. سپاس بۆ خودا. ماشین، پارە، کوڕەکەت، بەڵێ. سەرۆکەشم خۆ نەهات. هەمیشە هەر وایە. هیچ شتێک بە دروستی ئەنجام نادات. تۆ خولێک لێرە دانیشە، من بچم لەگەڵی ڕاوێژێک بکەم، کارەکان ڕێک و پێک بکەم، ئێستا دەگەڕێمەوە. خودا خێرە بنووسێ خوا منداڵەکانە بۆ ڕاگرێ خوایە شکر. ناپێویست سەگباب. سەرۆک سەرۆک. من لێرەم. بیستت؟ بیستت دەیوت چی؟ ئەرێ بیستم. فەرموو بدە قۆڵبەستی بکەم. هێمن بە. مەگەر نەتبیست دەیوت چی؟ دەڵێ 20 ملیۆن پارەم بەی داوی کە کوڕەکەم ڕزگار کەی. دەی باشە با بیر بکەمەوە. ئەمە سۆسیەیەکی چاکە. من دڵنیام کە دەتوانین لێکەڵینەوەیەکی باشمان لەگەڵی بێ. پێم وا نەبێت. ئەگەر ئەم کابرایە پەیوەندی بە باسەکەمان بوایە هەر وا نەدەهات بۆ ئێرە. دەی هاتووە زانیارییەک بزانێ. ئاخر چی بزانێ؟ لێرەدا کەس هیچی دەست ناکەوێت. ئەوانەی کە ئەو ئیشەیان کردووە و ساختەی تۆیان دروست کردووە ئەوەندە گەمژە نین کە سەریان بخەنە خوارەوە و بێن بۆ ئێرە. کەوایە دەڵێی چ کارەیە؟ پێم وایە ئەو کابرایە ڕاست دەڵێت. دەڵێ ئەو خۆی کردووە بە تۆ و فریوی داوە. من چی بکەم؟ وتم خۆ با بیری لێ بکەمەوە.